سڵاو بینەرانی دەنگی ئەمریکا ئەم کاتەتان باش من سنوور کەریمم لە بەرنامەیەکی تایبەت لەگەڵتانم بۆ تاوتوێکردنی بارودۆخی ناوخۆی یەکێتی و کێشە ناوخۆیەکانی ئەو حیزبە، ململانێی نێوان یەکێتی و پارتی و چەند تەوەرێکی تر. بۆ تاوتوێکردنی ئەم تەوەرانە میوانداری بەڕێز مەلا بەختیارمان کردووە. کاک بەختیار بەخێر بێی. سپاست دەکەم بژیت. زۆر سپاس. کاک بەختیار جەنابت ئەندامی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستانی. دەمەوێت لە پرسیارێکی گشتیەوە دەست پێ بکەم کە لەبەرئەوەی کە لە ئێستادا هاوکاتە لەگەڵ ساڵیادی ڕاپەڕین، پێت وایە ڕاپەڕین توانیوێتی دەستکەوتەکانی خۆی بەدی بێنێت؟ سپاس، سڵاوم بۆ بیسەرانتان هەیە. نا، نەخێر نەیتوانیوە. ئەم ڕاپەڕینە من کاتی خۆی کتێبێکم هەیە بە ناوی شۆڕشی کوردستان و گۆڕانکاریەکانی سەردەم، وتومە بێ ستراتیج بگۆڕین لە خەباتی شاخەوە بۆ خەباتی شار، لەوێ ڕاپەڕینم ناو ناوە ڕاپەڕینی بەردەوام. یانی چی؟ یانی کە دەست کرا بە ڕاپەڕین نابێ بوەستێ هەتا سەرەکەوێ، کە سەریش کەوت نابێ بوەستێ هەتا هەموو ئامانجەکانی بەدی ئەهێنێ. بەداخێکی زۆرەوە لە دوای 32 ساڵ لە ڕاپەڕین کوردستان ئێسا بە دۆخێکی ئاڵۆزاتی ئەپەڕێ. پرۆژەکان وەستاون، پرۆژەکان هێشتا قەرزی پاشمە و پاشکەوتی مووچەی فەرمانبەران بە تەواوەتی نەدراوە. لەگەڵ حکوومەتی عێراق کۆمەڵێک کێشەمان هەیە بە هەڵپەسێراوی ماوە، کێشەی مادەی 140، کێشەی ئەنفال، کێشەی ناوچە کیمیابارانکراو و ڕاگوێزراوەکان، ئنجا کێشەی نەوت و غاز، هەموو ئەم کێشانە تا ئێستا لە دوای 20 ساڵی ڕەبەق لە ڕووخانی سەدام ئێمە نەمانتوانیوە نیوەی ئەو کێشانە چارەسەر کەین کە هەیە. یانی 20 ساڵە من لە ئێوە پرسم حەربی عالەمی دووەم کە تەواو بوو ئیسرائیل لە دوای چەند ساڵ توانی قەرەبووی کوورەی غازەکان و قوربانیەکانی جوولەکەکان بکا لە ئەڵمانیا؟ 20 ساڵ وەستا، دە ساڵ وەستا، پێنج ساڵ وەستا یا دەست بەجێ کردی بە مەرج و سەپاندی بەسەریانا. باشە ئێمە حکوومەتەکەمان بێگومان فەرقی هەیە، ئیسرائیل لەگەڵ حکوومەتی عەرەب دوو سیستەم و ڕوانگەی جیاوازن. با لە دوای پێنج ساڵ ئێمە بمانتوانێ بەشی زۆری کێشەکان لەگەڵ ئەمانە چارەسەر بکەین، نەک کێشەکانی ڕابردوو، بەڵکو مادەی 140 کە ئیتفاقمان لەسەر کردووە و لە دوای ڕوخانی سەدام لە دەستوورە چەسپاندوومانە جێبەجێی ناکەن. قانونی نەوت و غاز جێبەجێ ناکەن. لەبەرئەوە ڕاپەڕین لەسەر ئاستی عێراق، ڕاپەڕین لە ناوخۆی کوردستان بەڕاستی کۆمەڵێک لە ئامانجەکانی نەهاتوونە دی و کێشەی تازەش ڕووبەڕووی بۆتەوە. کاک بەختیار، دوو ڕۆژ بەر لە ئێستا ساڵیادی ڕاپەڕین بوو لە خانەقین، ئەو شارەی کە شاری جەنابیشتە. لەگەڵ ئەوەی کە خانەقین لە دوو بەرواری جیاوازدا، هەم لە ساڵی 91 هەم لە ساڵی 2001 کۆنترۆڵی ئەو 2003 ببورن، بەڵێ، کەوتەوە دەست، کۆنترۆڵەکەی کەوتەوە دەست هێزەکانی پێشمەرگە. بەڵام ئێستا لە دەرەوەی جڵەوی هێزەکانی پێشمەرگەیە جارێکی تر دەزانین کە حەشدی شەعبی لەوێ ڕۆڵێکی کاریگەری هەیە و کورد بە جۆرێک لە جۆرەکان لە ئاستی بڕیاری سیاسیدا لاوازە. پێتان وایە ئەو ڕاپەڕینەی کە جەنابت ئاماژەت پێکرد پێویستە بەردەوام بێ؟ ئێمە ئێمە حکوومەتی خۆماڵیمان هەیە، حکوومەت و ستاتۆیەکی سەربەخۆی هەرێمی کوردستانمان هەیە، ڕاپەڕین لە دژی کێ بکەین کەواتە ئەم جارە؟ بە حوکمی هەستیاری مەوقعی سیاسی و جوغرافی خانەقین ئەتوانم بڵێم یەکێتی و کورد لە خانەقین لەگەڵ حەشدی شەعبی عیلاقەمان باشترە وەکو ناوچە کێشە لەسەرەکانی تر. هەموو دائیرەکانی خانەقین بەدەست کوردەوەیە و لە ڕووی ئەمنیەوە تەنسیق هەیە تا ڕادەیەک تەنسیق هەیە کەمترین کێشە هەیە لە خانەقین لە بینی حەشدی شەعبی و پێشمەرگە و ئاسایش و پۆلیسەوانە ئیشەکان باش ئەڕوا دائیرەکانیش ئیمکانیەتیان کەمە ئەگینە دائیرەکان بەشی زۆری لە قەیمەقامیەتەوە لە بەلەدیەوە لە پەروەردەوە لە هەمووی بەدەست کوردەوەیە لە شارەوانیەوە لە هەموو بەدەست کوردەوەیە لە خانەقین دیارە ئێمە چاوەڕوانی ئەوە نەبووین لە دوای 20 ساڵ قسە لەوە بکەین وەڵایی پەیوەندیمان باشە لەگەڵ حەشدی شەعبی چاوەڕوانی ئەوە بووین کە مادەی 140 جێبەجێ بێ و خانەقین بە تەواوەتی بکەوێتە سەر کوردستان کاتی خۆی دیمستورا من دانیشتبووم لە لای جەنابی مام جەلال قسەی کرد وتی با بە قۆناغ مادەی 140 جێبەجێ بکەین مام جەلال پێی وت چۆن وتی ئیسە خانەقین و مەخمور ڕاپرسی بۆ چییە مەعلومە کە کورد لە سا 90 کوردە وتی با ئەمانە بخەینە سەر کوردستان کەرکوک و شەنگال و ئەمانە ئەمێنە وردە وردە ئیشی لەسەر بکەین یانی حتا دمستورا کە نوێنەری نەتەوە یەکگرتوەکان بوو تێگەیشت بوو خانەقین مناقشە هەڵناگرێ. بەشێکە لە کوردستانەوە وتی دوو هەڵبژاردن کراوە لە هەردووکی لە سا نەوەتی کورد بردوێتی. کاک بەختیار دەچینە ناو بەشێک لە کێشە ناوخۆیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لەو پرسیارەوە دەست پێکەین کە جەنابت ئەندامی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستانی دەکرێ پێمان بڵێی مەلا بەختیار ڕۆڵی چیە لە ناو یەکێتیدا؟ وەڵایی بێگومان ئێمە لە پێش کۆنگرەش با بە بابەتی باسی کەم بە ویژدانەوە باسی کەم ئێمە لە پێش کۆنگرە کێشەمان هەبوو لە ناوی چێتی ینی پێش هاتنی هەڤاڵ باڤڵ پێش هاتنی هەڤاڵ لاهور ببن بوون بە هاوسەرۆک دوای هەشتی تەموز کە هەر باڤڵ ماوەتەوە ئەم مەکتەبی سیاسی و سەرکردایەتیە لە دوای چوارەمین کۆنگرە هاتوون ئێمە لە پێش ئەوەش هەندێک کێشەمان هەبووە پاشماوە ئەو کێشەیە نەقڵ بۆتەوە ئەم سەرکردایەتی و ئەم مەکتەبی سیاسی ئێستا هەندێکی ماوە بەڵام بەڕاستی لە دوای چوارەمین کۆنگرە یەکێتی ئەتوانم بڵێم لە ڕووی حزبایەتیەوە لە ڕووی دیسپلینی حزبایەتیەوە لە ڕووی پرنسیپی حزبایەتیەوە یەکێتی لە گرێژنە دەرچووە. لە گرژ نەدەچوە. ئێمەمانانیش لە ئەنجومەنی باڵا لە کۆنگرە لە پێش کۆنگرەش مناقشەمان کرد بۆیە چوینە ئەنجومەنی باڵا بەڕاستی نەمانەویست مەسئولیەتی ئەم جۆرە قیادەیە ئەم جۆرە پێکهاتەیەی مەکتەبی سیاسی و سەرکردایەتی تەحەمول کەین کە بەدەستیانەوە بوو بە پیلان لە کۆنگرە تێیپەڕێنن. دوور کەوتینەوە مەیدانەکەمان جێهێشت بۆ خۆیان. سەرکەوتوو بن شانازیان پێوەکەین سەرکەوتوو نەبن ئەو کاتە لە کۆنگرەی ئایندە قسەی مەسئولانە ئەکرێت لەو کارە. یانی ئێوە کە ئەندامی ئەو ئەنجومەنە باڵایەن و ڕۆڵێکی کاریگەرتان لە ناو بەرژەوەندیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان هەبوو ساڵانێکیشە لە ناو ئەو حیزبەدا بوون تا کۆنگرە تا ئەنجامدانی کۆنگرە دەتانەوێت بەم جۆرە دۆخی یەکێتی بەردەوامی بدات؟ ئەزانی ئێمە تەجروبەمان زۆرە تەجروبەمان زۆر زۆرە تەجروبەی جیابوونەوەکانمان هەیە هەموو سەر نەکەوت باشە حزبی دایک بەهێزە لە وڵاتانی ڕۆژهڵاتی ناوەڕاستە حتا لە ئەوروپاش حزبی دایک بەهێزە یعنی ئەبێ بە مەرجعی تەقلیدی لە مێژووە ئەبێ مەرجعی تا تحمل نەکردن زەرری هەیە تحمل نەکردن ئەگینا کێشەکانی ئێستای ناو یەکێتی لە کێشەکانی یەکێتی لە شاخ زیاترە، هەروەکو چۆن کێشەکانی ئێستای کورد لە کێشەکانی شاخ زیاترە، لە شاخ تەحەمولمان نەکرد شەڕی ناوخۆمان کرد جیابووینەوە، بەڵام ئێستا کێشەکان زیاترە، تەجروبەکانی شاخ وای لێکردوین نە لە کوردستان شەڕی ناوخۆ لە نێوان یەکێتی و پارتی دروست ئەبێ، نە لە ناو یەکێتی بیر لە جیابوونەوە کەینەوە. حزبی خۆمانە تەحەمولی ئەکەین هەتا ئەتوانین تەحەمولی ئەکەین ئەگەر سوودی نەبوو یەکێتی دۆخی لەمە خراپتر بوو ئەو کاتە وەکو عەرەب ئەڵێ لکل حادث حدیث ئەو کاتە ئێمە قسەمان ئەبێت. بەڵێ کاک بەختیار پرسیارێکی تر کە پەیوەندی بە خودی هەر ناوخۆی یەکێتیەوە هەیە ئەدای یەکێتی نیشتیمانی کوردستان و کێشە ناوخۆیەکانیەتی هەم لە ناوخۆی هەم مامەڵەکردن و ئەدای لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان پێتان وایە ئەدای پێش هەشتی تەمووز واتە بەر لەوەی کە یەکێک لە هاوسەرۆکانی یەکێتی لە کار دوور بخرێتەوە، پێتان وایە ڕۆڵی یەکێتی ئەو کاتە کاریگەرتر بوو یان دوای هەشتی ڕووداوەکانی هەشتی تەمووز؟ من لە پێش هەشتی تەمووزش قسەیەکی بەناوبانگم هەیە وتوومە ئەم هاوسەرۆکیەتیە شکست دەخوا وتم ساڵێکی تر نابا شکست دەخۆن دوای نۆ مانگ شکستیان خوارد هەردووکیان بە یەکەوە هەڵیان نەکرد. پێش هەشتی تەموز وام وتووە. دوای هەشتی تەموز ئومێدێکی زۆر هەبوو کە ئەو کێشانە ئارام بێتەوە، کێشەی ئابووری، کێشەی گومرگ، کێشەی ئیداری خەڵک، کێشەی سەرانە نەسەندن لە خەڵک، باشە کێشەی حکوومەت هەموو ئەمانە ئومێدێک هەبوو، بەڵام بەداخەوە تا ئێستا لە حەقیقەتا تا ئێستا هەست ناکرێت کێشەکان چارەسەر کرابن لە دوای هەشتی تەموز تا ئێستا ڕاستە مەرکەزیەت لە ناو حزبەکە بەهێزترە لە چاو ڕابردوو بەڵام مەرکەزیەت بە بێ بنەما مەرکەزیەت بە بێ خۆشگوزەرانی مەرکەزیەت بە بێ ژیانی باشتری حزبایەتی مەرکەزیەت بە بێ دیموکراسی و ئازادی حزبایەتی ناتوانێت هەتا سەر حزبێکی وەکو یەکێتی کە هێزی تایبەتی تایە کە بەرژەوەندی و تەکەتولی تایبەتی تایە ناتوانێت هەتا سەر کێشەکانی ڕابگرێ یعنی لە دوا نەتیجە ئیستە یەکێتی ڕوبەڕووی ئەوە ئەبێتەوە کە بە جورئەتەوە بڕیار لە چارەسەرێکی مێژوویی کێشە مێژوویەکانی خۆی بدا. بەڵێ یانی پێتان وایە ئەدای ئێستای سەرۆکی هاوس یاخود سەرۆکی ئێستای یەکێتی نیشتیمانی کوردستان جۆرێک لە بەرژەوەندی تێدایە بەرژەوەندی شەخسی تێدایە؟ من باسی ئەوە ناکەم بەرژەوەندی شەخسی من پێم وابێ هەموو تەکەتولەکان لەسەر بەرژەوەندی شەخسین بە درێژایی مێژوو نەک ئێستا هەرچی تەکەتول هەبوو لە ناو یەکێتی. لە دوای ڕاپەڕین بە تایبەتی مەبادیئی تیا نەبووە، مۆڕاڵی سیاسیشی تیا نەبووە. تەکەتول وەکو تەکەتول زەرەری هەیە. چونکە فەلسەفەیان چییە؟ ئایدۆلەتیان چییە؟ ئایدۆلۆجیەتیان چییە؟ ئەمانە با تێبگەین. یعنی با بێن بناقە کامیان سەرۆکی تەکەتولەکەن من ئامادەم لەسەر تەلەڤزیۆن منازەریان لەگەڵا بکەم دیبەیتیان لەگەڵا بکەم لەسەر فکر لەسەر فەلسەفە لەسەر ئایدۆلۆژیەت با دانیشین گفتوگۆ بکەین بزانین ئەمانە بنەمای ئایدۆلۆژی بنەمای فەلسەفەی سیاسی هاوچەرخیان هەیە ئایا هەیانە ئەگەر نیانە کەواتە لەسەر بەرژەوەندی شخصی دروست بوو ئەمە هەمووی و واش بوو نەتیجەکەی هەر ئەوەمان بۆ دەرکەوت کە تەکەتولەکانی دوای ڕاپەڕین یەکێتی تەکەتولی شخصی بوون تەکەتولی مەبدەئی نەبوون. کاک بەختیار دەچینە ناو ململانێکانتان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان ئایا ئەو ململانێی کە ئێستا هەیە خەڵکی دەڵێن کە یەکێتی و پارتی لە دۆخێکی خراپی گرژی و ئاڵۆزێکی زۆردان لە ئێستادا خۆشتان دەزانن چەند جارێک وا بڕیار بوو کۆبوونەوە بکرێت بەڵام نەکرا لەبەرئەوەی کە ئاڵۆزی هەیە و گرژی هەیە. پێتان وایە خراپی پەیوەندییەکانتان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان بۆ ئەدای سەرۆکی حکومەتی ئێستا دەگەڕێتەوە کە مەسرور بەرزانی سەرۆکایەتی ئەکا، پێتان وایە ئەدای نێچیرڤان بارزانی لە کابینەی پێشترا باشتر بوو یان پەیوەندی بە کێشە ناوخۆیەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوە هەیە کە دواجار کێشەکان گەیشتونەتە لوتکە و ئاسۆی چارەسەریش لە ئێستادا زۆر بە ئاسانی بەدی ناکرێت؟ نە بەڕێز سەرۆکی ئێستای حکومەت مەسئولە لە کۆی کێشەکانی ئێستای حکومەت، ئەمە باکگراوندی هەیە، پێشینەی کۆنی هەیە، کەڵەکەبووی کێشەکانی کابینەکانی پێشووشیش تیایە ئەمە. نە بەڕێز بافل تاڵەبانی مەسئولە لە کۆی کێشەکانی ئێستای ناو یەکێتی، ئەمیش باکگراوندی هەیە، عەلاقەی بە دوای سێهەمین کۆنگرە بە دوا و تەکەتولەکان و کێشەکانەوە هەیە. هەردووکیان مەسئول نین لە میراتگریی کێشەکانی ڕابردوو، بەڵام مەسئولین مەسئولن لە چارەسەر نەکردنی باشتری کێشەکان. لە چارەسەر نەکردنی باشتری کێشەکان. من پێم وایە یەکێتی و پارتی ئەو ڕۆژە لە هەولێریش لە زانکۆی سەلاحەدین ئەو قسەیەم کرد، یەکێتی و پارتی تا ئێستا تا ئەم قۆناغە لەمە زیاتریان پێ ناکرێت. پێویستیان بە ستراتیجێکی نوێیە، بە ڕێککەوتنێکی ستراتیجی نوێ هەیە. و پێویستە پیاچوونەوەیەکی هەمەلایەنەی ڕەخنەگرانە بە دۆخی ئێستا بکەن و خوێندنەوەیان بۆ باری کۆمەڵایەتی، باری سیاسی، باری ئابووری، باری ڕووناکبیری و ئەرکەکانی سەردەم هەبێت. کوردستانی ئێستا کوردستانی 20 ساڵ و 30 ساڵ لەمەوبەر نییە. پەیوەندی چینایەتی، پەیوەندی کۆمەڵایەتی، پەیوەندی سیاسی، پەیوەندی ڕووناکبیری، پەیوەندی دبلۆماسی، پەیوەندی ئیقلیمی هەمووی گۆڕانکاری بەسەرا هاتووە. ئەبێ خوێندنەوەمان هەبێ بۆ ئەمانە. خوێندنەوەی نوێ، یەکێتی و پارتی لەو ڕۆژەوە ئیتفاقی ستراتیجیمان لە بین خۆمان هەڵوەشاندۆتەوە و بۆ مێژووش ئەیڵێم یەکێتی لێی مەسئولە ئەو هەڵوەشانەوەیە، پارتی زۆر هەوڵیاندا ئەو هەڵ یەکێتی لە ئیتفاقی ستراتیجی نەکشێتەوە، یەکێتی سوور بوو لەسەر کشانەوە، کشاینەوە، لە دوای کشانەوە یەکێتی لە ئیتفاقی ستراتیج تا ئێستا نە لە ڕێژەی دەنگدان، نە لە ئیدارەدان، نە لە چارەسەرنی کێشەکان، یەکێتی نیشتمانی کوردستان وەکو پێش ئیتفاقی ستراتیجی لەگەڵ پارتیمان لێ نەهاتووە. پس کاک بەختیار لە ئێستاشا تیمی یەکێتی ماوەیەکی زۆرە بەشداری لە ساڵی ڕابردووە واتە چەند مانگێکە بەشداری کۆبوونەوەکانی حکوومەت بە فەرمی ناکەن جارێکی تر واتە کشاونەتەوە لە حکوومەت و ئیتفاقی ستراتیژیش یانی بە جۆرێک لە جۆرەکان هەڵوەشاوەتەوە نا ئیتفاق ستراتیژی هەر نەماوە. بەڵێ. بەڵێ یانی بە پێتان جۆرە جۆرەکان نا بە هەموو جۆرەکان نەماوە. بەڵێ بەڵێ یانی پێتان وایە جارێکی تر ئەمە کێشەکە دەگەڕێتەوە بۆ یەکێتی کە پابەندی بەشداری و شەراکەتیان لەگەڵ حکوومەت نابن یاخود پێتان وا نییە کە خەڵکیش گلەیی لەوە هەبوو کە پارتی بە جۆرێک لە جۆرەکان زوڵمێک لە سنووری سلێمانی بکا بەوەی کە لە مەسەلەی داهات بە قسەی یەکێتی و خەڵک بێ ئەڵبەتە دەڵێن کە لە مەسەلەی داهاتا نایەکسانی هەیە، ناعەدالەتی هەیە، واتە سلێمانی و زۆنی سەوز بە گشتی پەراوێز خراوە لەلایەن پارتیەوە. یەکێتی بێگومان ڕەخنەکانی بێ پاساو نین، یانی بەشێک لە ڕەخنەکانی پاساوی هەیە، بەڵام من لەگەڵ بایکۆتکردنی حکوومەت نەبووم و ئیستەش پێم باش نییە لە ناو حکوومەت ئەو ڕەخنانەی لە دەرەوەی حکوومەت دەیگرن لە ناو حکوومەت و لە ناو پەرلەمان زۆرتری بگرن، بەڵام شەرعیەتی پێگەی یەکێتی لە ناو حکوومەت نەخەنە ژێر پرسیارەوە، شەرعیەتی پێگەی یەکێتی لە ناو پەرلەمان نەخەنە ژێر پرسیارەوە باشە ئەوە سەنگەری خۆیانە بۆ لە دەستی ئەدەن سەنگەری شەرعی خۆیانە. کاک بەختیار خەڵکی بە گشتی ئەوەی کە لە دیدی خەڵکەی خوێنین و ڕۆژانە گوێمان لێ دەبێت لە بەرەنجامی ئاڵۆزیەکانی یەکێتی و پارتی. مەترسیان لە پرسی دوو ئیدارەیی هەیە، زیندووبوونەوەی پرسی دوو ئیدارەیی، هەتا گەشتن بە دۆخی هەڵگیرسانی چەکداری، ئایا دروستبوونی شەڕی ناوخۆ پێتان وایە ئەگەرێکی چاوەڕوانکراوە؟ یەکەم، من باسم کرد کە فاکتەرەکان یا هۆکارەکانی شەڕی ناوخۆ ئێستا لە شاخ زیاترن. لە شاخ زوو شەڕمان ئەکرد، لە شار تەحەمولمان زیاترە. ئەمە زۆر گرنگە، یانی ئەمە زۆر زۆر گرنگە. من هەردوو حزبەکە بناسم، یەکێتیەکەی خۆم ئەناسم، پارتیەکەی بەرامبەریشمان ئەناسم، سەرکردەکانیشیان ڕەفیقمن. بیرکردنەوە لە شار زۆر دوورە، لەلایەن پارتیەوە دوورە، لەلایەن یەکێتیشەوە دوورە، زۆر دوورە. بەڵام لە سیاسەتە ئەمە ڕەها نییە. ئەمە ڕەها نییە. ڕەنگە، ئەڵێم ڕەنگە، فاکتەرێک بێتە پێشەوە، ڕووداوێک بێتە پێشەوە، نەخێر کێشەیەک بێتە پێشەوە، ببێتە مایەی فیتنەیەکی گەورە. ڕەنگە. باوەڕکەن بۆ یەکەمین جارە ئەم قسەیە ئەکەم، ئێمە لە شاخ نیوەی شەڕەکان کە ئەمانکرد بە بڕیاری سەرکردایەتی نەکرا. لە خوارەوە ئامر مەفرەزە و پێشمەرگە کێشەیان ئەنایەوە یا پارتی ئەینایەوە یا سۆسیالیست ئەینایەوە یا یەکێتی ئەینایەوە یا حزبی شوعی نایەوە ئەبوو بە شەڕ سەرکردایەتی هەموو حزبەکان ئەکەوتینە دوای شەڕەکە ڕابەرایەتی شەڕەکانمان ناکرد ئەبووین بە پاشکۆی شەڕەکان من خۆم ئەزانم پێشمەرگەکانی ئێمە، ئامر مەفرەزەکانی ئێمە، ئامر کەرتەکانی ئێمە، سەرتیپیەکانی ئێمە لە کوێ بە بێ بڕیاری سەرکردایەتی شەڕیان کردووە و چۆن ئێمەیان ناچار کردووە دیفاعیان لێ بکەین. وەختی قسەکردنی نییە، ئەمە هەڵەگرم بۆ مزەکەراتی خۆم. باشە. کەواتە پێت وایە. دوو ئیدارەیەکە. دوو ئیدارەیی بە ڕێی من ئەگەر دوو ئیدارەیی باشە بۆ لەگەڵ پارتی ڕێکمان گردەوە ئێمە خۆ ئەو کاتە وەزعی سلێمانی زۆر باش بوو، وەزعی دەڤەری سەوز زۆر باش بوو. بودجەی نەوت بەرامبەر بە خۆراکمان ئەدرایە بۆ دوو ئیدارەیمان هەڵوەشانەوە بۆ پرۆسەی یەکگرتن دەستی پێکرد بۆ جەنابی مام جەلال و جەنابی کاک مەسعود چوونە واشنتن بە ڕەسمی لە دەرگای وەزارەتی دەرەوەی ئەمریکا دەرگاکەیان بۆ کرایەوە، خانم ئۆڵبرایت لەگەڵیان هات وتی پێی وتبوون ئێوە ئەزانن ئەم دەرگایە ئێستا ئەکەمەوە مەعنای چییە؟ مام جەلال یەکسەر وتبووی بەڵێ ئەزانین یەعنی ئەمریکا تەحەمولی مەسئولیەتی ئەم اتفاقە ئەکا وتی ئافەریم وتبووی ئافەریم باشە لەو ساوە تا ئێستا ئەمریکا لە ناو قەزێکەیە، یەکێتی ئەوروپا لە ناو قەزێکەیە، هەندێک وڵاتی ئیقلیمی لە ناو قەزێکەیە. ئێمە خۆمانمان گرتووە، دوو ئیدارەییمان نەیەشتووە. یەعنی چی جارێکی تر بگەڕێینەوە بۆ بۆ کلکی مارەکە؟ ئەوە نییە یاری مار و پەیژە هەیە، ئەگە زارەکە هەڵدەی بچێتە دەمی مارەکە یتە سەر کلکی مارەکە لە 99ەوە دێیتەوە سەر خاڵی یەکەم. ئێستا ئێمە لە نەوەتەکانین بۆ بینەوە سەر خاڵی یەکەم. ئەوە نابێ بیری لێ بکەینەوە. بەڵێ بەس کاک بەختیار خاڵێکی گرنگت ئاماژە پێکرد بەوەی کە فاکتەرەکانی دروستبوونی شەڕی ناوخۆ ئێستە زۆرن بەڵام تەحەمول زۆرترە بۆ بابەتەکە لە ناو شار تەحەمول تەجروبەشمان زۆرترە. بەڵام پێتان وایە کە خەڵک ئەو هەموو فاکتەرە بەهێزەی بۆ دروستبوونی شەڕی ناوخۆ یاخود هەڵگیرسانی هەر سەرهەڵدانێک لە بەردەستا بێت تا کەی تەحەمول ئەکات تا کەی پەتی تەحەمولی خەڵک بەردەوام ئەبێ لە کاتێکا کە خەڵک دەبینین بە گشتی ناڕازین لە دەسەڵاتی سیاسی لە هەرێم؟ من قسەم لەسەر یەکێتی و پارتی بوو قسەم لەسەر خەڵک نەبوو ئەگینا بیتە سەر خەڵک خەڵک زۆر زۆر بێزارە ڕاستە و ناشزانم خەڵک تاکەی ئەم بێزاری خۆی تەحمولەکە کێ ئەیوت ژنێک لە ئێران بکوژرێ ئەوە بۆ چوار مانگە چێ ڕاپەڕینە لە ئێران خۆپشاندانە لە ئێران کێ ئەیوت ئەمە ڕوئەدا پێش ئەوەی ئەو خانمە شەید بکرێ هەرکەس بیریشی لێ ناکردەوە ئەمە ڕوو بدات ئەوە ڕوویدا. کێ لە ڕووداوێک لە دهۆک، لە هەولێر، لە سلێمانی، نەخێر لە هەڵەبجە، لە گەرمیان، لە ڕاپەڕین، لە زاخۆ، لە سۆران یەک ڕووداو نایتەقێنێتەوە؟ ئاخر ئەبێ بیری لێ بکەینەوە. مێژوو، ڕووداوەکانی مێژوو خانم وەکوو بوومەلەرزە وایە. وەکوو بوومە یانی حاڵەتی سایکلۆژی کۆمەڵایەتی خەڵک تۆ پێی نازانی کەی ئەیتەقێنێتەوە، کەی دێتە سەر ئاو. نایزانی. بوومەلەرزەش تا ئێستا نازانرێ کەی ئەتەقێتەوە. چۆن بوومەلەرزە تەقیەوە باکوور و ڕۆژاوای کوردستانی وێران کرد، بوومەلەرزەی سایکلۆجیەتی خەڵکیش بتەقێتەوە کوردستان ئاژێنێ، هاوکێشەکانی دەسەڵات ئەگۆڕێ. بەڵێ. تۆ پێت وایە سەرکردایەتی سیاسی کورد بۆ ئەو بوومەلەرزەیە ئامادەیە؟ کە ئێوە پێشبینیەکەن پێتان وایە لە مەسەلەن دوور نییە گەر شتێکی وا ڕووبدات؟ سەرکردایەتی سیاسی کورد فەرقی هەیە لەگەڵ حکوومەتەکانی تر، حکوومەتە دیکتاتۆرەکان، حکوومەتە شۆڤێنەکان، حکوومەتە فاشەکان. دیکتاتۆر لە خولیای خۆیەوە سەیری ڕووداوەکە. بەڵام ئەم دوو حزبە بەڕاستی نەتیجەی تێکۆشان و قوربانی ئەوانە هاتوونەتە سەر کار. نابێ نابێ ئەمانە تێنەگەن کە خەڵک ناڕازییە لێیان. نابێ تێبگەن. و هەردووکیان بەبەریەوە ماوە ستراتیجیکی نوێ دابنێن. خوێندنەوەی نوێیان بۆ ڕووداوەکان هەبێ. یەعنی حەقە ئەمە بزانن. بەڵێ بەڵێ زۆر باشە کاک بەختیار هەنگاوێکی فراوانترە ڕۆین دەڕۆینە سەر باس و خواسی کوردانی سووریا و تورکیا بە دیدی تۆ بە تێڕوانینی تۆ ئایندەی ئەوان چۆن دەبینیت هەم کوردانی سووریا هەم تورکیا بە تایبەتیش دوای هەم دروستبوونی ئەو بوومەلەرزەی لە هەردوو وڵات دروست بوو بە تایبەتی تریش لە ئێستادا هەڵبژاردن لە پێشە لە ناو تورکیادا کورد لە ناو هەڵبژاردنەکاندا پشتگیری خۆی بۆ کلچدار ئۆغڵۆ دووپات کردۆتەوە. پێت وایە لە پشتگیری کردنی کڵچدار ئۆغڵۆ کورد دەتوانێت چی بەدەست بێنێت لە تورکیا؟ با لە ڕۆژئاوا دەست پێ بکەین. دوای یانزە ساڵ لە ئەو خۆپیشاندان و کێشانەی ناو سووریا، حکوومەتی ئێستای سەرۆک بەشار ئەساد حکوومەتی جاران نەماوە. ناتوانێت وەکو جارانیش بێ. یعنی سووریا، ڕژێمی سووریا ئاخر قەڵای بزوتنەوەی نەتەوایەتی عەرەب بوو. جەزرەبەیەکی گەورەی خواردووە. ناتوانێت وەکو جاران حوکمڕانی بکە، بەڵام ماوە وەکو ئەمری واقع ماوە تەعامولی لەگەڵ ئەکرێەوە ئەو وڵاتانی عەرەبی وردە وردە علاقەی لەگەڵ ئەبەستنەوە و لە ناو معادلاتی سیاسەتی ئیقلیمی و دەوڵەتی حسابی بۆ ئەکرێ. کوردیش کوردی جارانی خەفەکراو نییە، سەرکوت سەرکورد کراو نییە. کورد ئێستا هێزی هەیە، لە شەڕی داعش ئیسباتی کرد کەمتر لە سوپای سووریا ئازاتر ئازا نەبوو، یانی جێگەی متمانەی دنیا بوو. ژنانی ڕۆژئاوا مایەی سەربەرزی هەموو دنیا بوون بە ئێمەشەوە بە کوردیشەوە. ئیدارەیەکیان هەیە، ئەوە دە ساڵە ئیدارەیان هەیە، ئابووری بەڕێوە ئەبەن، جۆرێک لە یاسا و سیستەمیان بۆ خۆیان داڕشتووە. باسە ئەکرێت دنیا ئەمە فەرامۆش بکا؟ ئەکرێ ڕژێمی سەرۆکی ئێستای سووریا یا سیستەمی ئێستای سووریا ئەمە فەرامۆش بکا؟ ناکرێ. نە کورد ئەتوانێ ئەوە فەرامۆش بکا کە حکوومەتەکەیان ماوە، نە حکوومەتی سووریا ئەتوانن ئەوە فەرامۆش بکەن کە کوردیش کوردێکی ترە، ڕۆژئاوای کوردستان ڕۆژئاوایەکی ترە، هەر ناوێکی لێ ئەنێن، لای من ڕۆژئاوای کوردستانە. ئەوان چی ناوەنێ ناو بنێن بەڵام ئەبێ ئیتفاق بکەن لە نەتیجە جۆرێک لە ئیتفاق زەرورە ئەبێ بە زەرورەتی تاریخی بۆ سووریا ئەگەر سووری ئەوێ لە کۆی قەیرانەکان ڕزگاری بێ ممکنە لە قەیرانی ئیخوان مسلیمەن ڕزگاریان بە ممکنە لە قەیرانی حزبە توندڕەوەکان و سەلەفیەکان ڕزگاری بێ بە عسکەری بە ئەمنی بەڵام لە قەیرانی کێشەی کورد ڕزگاری نابێ بەبێ چارەسەر ئەوە ڕۆژئاوا. بێمە سەر باکوور. ئەم هەڵبژاردنە گرنگە. ئەم هەڵبژاردنە زۆر زۆر گرنگە. ئاخر ڕاپرسی ئاکپارتی ڕێژەی دابەزیوە. ئۆپزسیۆن ڕێژەکەی بەقوەتە. ئێستا چاودێرەکان چاویان لە هەدەپەیە. چاویان لە هەدەپەیە. هەدەپە تا ئێستا خۆی ساغ نەکردوێتەوە، دوا بڕیاری نەداوە، دوا بڕیاری نەداوە. بێگومان هەدەپە هەڵوێستی وەرگرتووە کە دەنگ بە ئاکپارتی نەدا و ئاکپارتیش هیچ گفتوگۆیەکی لەگەڵ هەدەپە نییە. هیچ گفتوگویەکی لەگەڵ هەدەپە نییە. یعنی تەنانەت گەیشتە ئەوەی کە پارەی بانقی هەدەپەیان داخست، بەڵام هەفتەی ڕابردوو دادگای تورکیا دیسانەوە کردیەوە. دیسانە بۆی کردنەوە یانی ئەوە پێشکەوتنێک بوو لە هەم لە دادگای تورکیا هەم لە دەستکەوتی هەدەپە ئێستا لە گفتوگۆی ئاشکرا و نهێنیان هەدەپە و حزبەکانی کە پێنج حزبەکەی کە تحالفیان کردووە بەداخەوە تا ئێستا نەگەیشتنەتە هیچ نەتیجەیەک بە ڕێی من نەگەیشتنەتە هیچ نەتیجەیەک و خەریکە کات لە دەست ئەڕوا مانگی ئەیار هەڵبژاردنە چواردەی ئەیار هەڵبژاردنە خەریکە کات لە دەست ئەڕوا کات لە دەست ئەڕوا بەڕێ من بەڕێ من نابێ هەدەپە ئەمەش بکە بە هەڵبژاردنەکەی کە 58 کورسیان هێنا کە 58 کورسیان هێنا من لەگەڵ بەڕێز سەڵاحەدین دەمرتاش و ئەحمەد تورکوانە دانیشتم وتم بچنە حکوومەت بە یەک کورسیش بێ تەبان مەکتەبی سیاسی یەکێتی و مەحزەری کۆبوونەوەکانمان ماوە ئەو قسانەم کردووە. هەوڵم ما لەملاولەولاش پشتیوان پەیاکەم بۆ ئەوەی هەدەپە بچێتە حکوومەت. بەداخەوە نەچوون. کە نەچوون شەڕی شاخیان بردە شار تێکشکا. شەڕی شار تێکشکا و هەدەپە کەوتە بەر حەملە 11 هەزار کەسیان گیرا، سەڵاحەدین دەمرتاش و هاوسەرۆکەکەیشی لە زیندانن تا ئێستا. من لە کۆبوونەوەی مەکتەبی سیاسی بە سەڵاحەدین دەمرتاشم وت وتم سەڵاحەدین یان ئەچیتە حکوومەت یان ئەچیتە زیندان ڕێگەی سێیەم لە بەردەمتا نەماوە. ئەمە لە کۆبوونەوە بە ڕەسمی پێم وت. لە کۆ لە چاوپێکەوتنی کوردساتیش ئەو لە دیاربەکرەوە قسەی کرد من لە سلێمانی و عەینی قسەم دووبارە کردەوە. ئێستا ئەمە نەکەن بە ئەو تەجروبەیە دووبارە نەکەنەوە. شەرت نییە لەسەر دە خاڵ ڕێککەون. تورکیا هی ڕێککەوتنی دە خاڵ نییە لە بێنی هەدەپە و حزبەکان. لەسەر دوو خاڵیش بیر ڕێککەون باشە. یانی پێتان وایە دەسەڵاتی ئەردۆغان بە تایبەتی ئێستا خۆی لە ناو خۆشیا ئەردۆغان کێشەی هەیە لەبەرئەوەی کە لە دوای بوومەلەرزەکەی کە لە تورکیا ڕوویدا جۆرێک لە ناڕەزایەتیەکی ناوخۆیش دروست بووە بەدەر لە حزبە ئۆپۆسیۆنەکان و کوردیش. پێتان وایە ئەردۆغان بەرەو کەوتن دەچێت یان دووبارە دەسەڵاتی یەکەم بوومەلەرزە جەنابی سەرۆک کۆماری ئەم تورکیا چ گوناحێکی هەیە وەکو چۆن پەیەدە هیچ گوناحێکی نییە لە ڕۆژاوا بوومەرزە لە ڕوویداوە حکوومەتی تورکیش هیچ گوناحی نییە بوومەلەرزەی سروشتیە سروشت کردە سیاست کرد نییە بڕیاری سیاسی بەدواوە نییە دوایەوە بڕیارەکەی سەرۆک کۆماری تورکیا یەکسەر وتی هەموو ماڵەکان لە ساڵێکە چاکەکەینەوە هەموو ماڵەکان هەرچ ماڵە ڕووخاوەکان 82 هزار ماڵ ڕووخاوە پێم وابێ ئەگەر بە هەڵە نەچووم ئەو گوناحیان نییە معارەزە ئەمەی قۆستێتەوە بڵێ ئەمە لە تەبیعەتی معارەزەیە کێشە بقۆزێتەوە یعنی ئیشی معارەزە ئەوەی کێشە بقۆزێتەوە بەڵام ئایا ئەم بوومەلەرزەیە بوومەلەرزەیە بۆ ئاکپارتی کە بە تەواوەتی ڕوخانوێتی نەخێر فەرقەکەیان ئەوەنە نییە لەگەڵ معارەزە فەرقی ئاکپارتی لەگەڵ معارەزەوە نییە پێنج حزب لە معارەزە کۆبتەوە بە تاقی تەنها و لەگەڵ حزبی نەتەوەیەکە لەگەڵ یانە لەگەڵ مەهەپە باشە ئێ باشە هێشتا زۆری ماوە دوا حکوم بدرێت لەسەر ئەنجامی هەڵبژاردن هێشتا هەدەپە دوا قەراری نەداوە لەسەر ئەنجامی هەڵبژاردن کە هەدەپە ملیۆنەها دەنگە کاکە خۆ کەم نییە هەدەپە. بەڵێ ڕاستە. کەواتە دەکرێ بڵێین کورد دەبێ بەرژەوەندی خۆی بخوێنێتەوە نەک ئەوەی کە مەسەلەن بە تەواوەتی ئاک پارتی لابنێ و هەموو جۆرە دانوستان و دانیشتنێک لەگەڵ ئەوان ڕەت بکەنەوە دەبێ کورد بەرژەوەندی خۆی لەو بەشە لەبەرچاو بگرێت. بەرژەوەندی خۆی لە چوارچێوەی ئەو پرۆسە دیموکراسیەی کە لە تورکیا هەیە بخوێنێتەوە نەک لە دەرەوەی ئەو پرۆسەیە. هەدەپە ئەڵێم. باسی هەدەپە ئەکەم. کاک بەختیار دەمەوێت کوردانی ئێرانیش لە یاد نەکەین لەم بەرنامەیە باس لەو بزوتنەوەیە بکەین کە خۆمان نەزانین کە ماوەی چەند مانگێک کە سەرهەڵدان لە ئێران دروست بوو جەنابیشت ئاماژەت پێکرد بەهۆی کوشتنی ژینا ئەمینیەوە سەرهەڵدانێکی گەورە دروست بوو بە جۆرێک لە جۆرەکان ئەم سەرهەڵدانە یاخود ئەم بزوتنەوەیە بە بزوتنەوەیەکی سیکۆلار واتە یاخود هەندێ جاریش دەوترێ کە جوڵانەوەیەکی فێمەنیستییە. پێتان وایە ئیسلامی سیاسی بە تایبەتی جەنابت کە بەرکەوتەی ڕاستەوخۆت بەردەوام وا نەسراویت کە بەرکەوتەی ڕاستەوخۆت لەگەڵ ئیسلامی سیاسی هەیە، ئیسلامی سیاسی دەتوانێ سەرکوتی ئەو جوڵانەوە سیکۆلارە فێمەنیستە بکا؟ یەکەم با من بە گشتی وا جواب بەمەوە، هەموو حکوومەتە ئیسلامییەکان لە پار و پێرارەوە کەوتوونەتە ژێر پرسیار. ئایا بەو سیستەمەی هەیانە و بەو سیستەمەی حوکمڕانی ئەکەن ئەتوانن بەردەوام بن یا نا؟ پرسیار زۆرە لەسەر چارەنووسی حکوومەتە ئیسلامیەکان. ئەوەی سعودیە بینین چ گۆڕانکاریک ئەکا. بەڕێز محەمەد بن سەلمان گۆڕانکاری گەورە ئەکا. چاوەڕوان نەکراو بوو بە نسبەت ڕێی عامی ئیسلامی. تاڵیبان دوێنێ قەراریان داوە ئەڵێ بە قەڵەم، بە قسە، بە پەنگ کردەوە هەر معارەزەیەکی حکوومەتی تاڵەبان بکەی حەقە عیدام بکرێن وەزیری پەروەردەکەیان وا ئەڵێ ئەخر ئەمە لە دواکەوتوترین خەلافەتی ئیسلامی ئەمە نەبووە ئەم قرارە لە دواکەوتترین خەلافەتی ئیسلامی شۆڤێنیترین خەلافەتی ئیسلامی خەلافەتی ئومەوەکان بووە کە جگە لە زمانی عەربی هیچی تری قبول نەکردووە ئاوای قرار نەداوە یعنی چی ئەمە ئەمە یعنی عوسمانەکان وا نەبوون عوسمانەکان وا نەبوون سەفەوەکان وا نەبوون. ئێ باشە حکوومەتی وا ژن نابێ بێتە دەرەوە، ژن نابێ بخوێنێ، نابێ نوتق بکەی، نابێ قەڵەم هەڵگری، نا ئێ حکوومەتی وا چۆن ئەچێتە سەر؟ بە نسبەت ئێرانیشەوە من ئەوەی بە خۆیانم وتووە ئەیڵێمەوە. لە کۆبوونەوەیەک لێرە لەگەڵیان دانیشتم، وتم ئەبێ ئێوە دەستوور بگۆڕن، ئەبێ بە سەراپای سیاسەتی خۆتانا بچنەوە، ئەبێ چارەسەری کێشەکانی ناو ئێستای ئابووری و سیاسی و و حەتا مەسەلە نەتەوایەتی و دیموکراسییەکانی ئێران بکەن ئەمە من لەگەڵ خۆیان نوێنەری خۆیان هاتووە لێرە دانیشتم ئەو قسانەم کردووە ئەم حکوومەتە ینی لە ساڵی 1970 تا ئێستا دەستوریان هەیە تا ئێستا بۆیان چۆتە سەر بەڵام لەمە دوا دەرکەوت ناچێتە سەر کاتە شۆڕشی گۆڕانکاری بکرێ و ئامانجی دیموکراسی و جۆرێک لە ئامانجەکانی سیکولاریزم، ئازادی تاک، ئازادی مەدەنی، ئەمانە بووە بە هێزی مێژوویی هێزی مێژوویی با بە هەژموونی دینی و مەزەبی ئەمە لەناو ناچێ. کەواتە پێتان وایە شۆڕشی ژن ژیان ئازادی بۆ نا بۆ نا بۆ ژن نیوەی کۆمەڵە و دایکی نیوەکەی ترە و من پێم وایە جەوهەری دیموکراسی بۆ لەمەودوا لە بزوتنەوەی دیموکراسی تر بزوتنەوەی ژنانە ئازادی چیە یعنی ئینسانەکە ئازاد نەبێ کۆیلەیە وایە ژیان ژیان ڕێکنەخەی چۆن ژیانت بۆ ئەچێتە سەر. زۆر باشە کاک بەختیار بەمە دەمەوێت کۆتایی بەم دیدارە بێنین کە کورد باسی کوردمان کرد بە گشتی لە ناوچەکە لە هەرێمی کوردستان ستاتۆی هەرێمی کوردستانیشمان باس کرد بەم پەرتەوازەیی کە هەیە بەم هەموو کێشە و لەمپەرەی کە لە بەردەمی خۆیدا دروستی کردووە جۆرێک لە پەرتەوازەیی ناوخۆی هەیە پەرتەوازەیی لە خودی ناو حزبەکانا هەیە بڕیاری سیاسی هاوبەش نییە، دەتوانێت لە کوێی نەخشەڕێگای نوێی سیاسی جیهانیدا کورد بەم پەرتەوازەیە جێگە بگرێ لە کاتێکا کە وا لە 23 مانگی حەوت ئێمە بەرەو سەد ساڵەی تێپەڕ دەکەین سەد ساڵ تێپەڕ دەکەین بەسەر پەیمانی لۆزاندا و وەکو جەنابیشت ئاگاداری وا بڕیارە کورد کۆبوونەوەیەکی گەورە لە لۆزان بۆ ڕێک بخات پێت وایە کورد لە کوێی نەخشەڕێگای پلەی سیاسی جیهانیا جێگە دەگرێ بەم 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 شێوازە. من دڵم خۆشە بەوەی کە سەرۆک وەزیرانی دنیایا مەسولە پایەدارەکانی دنیا دێنە هەولێر و سەرۆکی هەرێم سەرۆکی حکوومەت وەزیرەکانمان ئەچن بۆ وەفدەکانی دنیا کۆنگرەکانی دنیا دڵم بەمانە خۆشە بەڵام ئەمە دەستەبەر نییە ئەمە زەمان نییە من ئەیزانم زانیاریەکەم لە سا سەدە نەک لە سا 99 کە بەشی زۆری ئەو وڵاتانە لە کێشەکانی ناوخۆی کورد بێتاقەتن بێتاقەتن و ئەم بێتاقەتیە بەردەوام بێ زۆر زەرری کێشەی کوردی تایە زۆر زۆر زەرری کێشەی کوردی تایە سیاستی نێودەوڵەتی زمانی هەتا هەتایی نییە لە سیاسەتا وەکو چرچڵ وتوبووی دۆستایەتی هەتا سەر و دوژمنایەتی هەتا سەر نییە، بەرژەوەندی هاوبەشی هەتا سەر هەیە. ئەگەر ئێمە بۆ هۆی کێشەکانی ناوخۆمانەوە بەرژەوەندی وڵاتان بخەینە مەترسیەوە، ئەوانیش دوورەکەونەوە لێمان. کێشە بەرژەوەندی دوورەخاتەوە. حەزمان نەکرد زیاتر بەردەوام بیت کاک بەختیار لێرە دەبێت کۆتایی بە بەرنامەکە بێنین بەڵێ زۆر سپاس بۆ ئەو کاتێ بە ئێمە بەخشی و زۆر سپاس دەکەین زۆر سپاس بەڵێ بینەرانی دەنگی ئەمریکا بەم شێوەیە هاتینە کۆتایی ئەم دیدارە تایبەتە لەگەڵ بەڕێز کاک مەلا بەختیار ئەندامی ئەنجومەنی باڵای سیاسی و بەرژەوەندەکانی یەکێتی نیشتیمانی کوردستان تا دیدارێکی تر هەر شاد بن.